بەهۆی ئیهمالکردنی قورئانی پیرۆزەوە کە ئیهمالمان کردووە نەفسی خۆمان مەحروم کردووە لە کۆمەڵێک پلەوپایی بەهەشت بەرزبوونەوەی پلەکانی بەهەشت لە حەدیثێکی صحیحی ابن ماجه هاتووە خۆشەویستی خوا فەرمێ صلی الله عليه وسلم يقال لصاحب القرآن إذا دخل الجنة اقرأ واصعد فيقرأ ويصعد بكل آية درجة حتى يقرأ آخر شيء معه لە ڕۆژی قیامەتا بەو کەسە دەوترێت کە هاوڕێی قورئانە هاوڕێی قورئان ئەوەی مانگی ڕەمەزان دەیخوێنی هاوڕێی قورئان نییە هاوڕێ واتە برادەر چون برادەرتە ئاوا لەگەڵ تا بێ هەم بە کردەوە لە ناو کردەوەکان و قسەکانی توان ڕەنگ بداتەوە هەم بە خوێندنەوە هەم بە گوێگرتن لێی ئەو ئینسانێک کە هاوڕی قورئان بووە لەگەڵ قورئانە ژیاوە لە ڕۆژی قیامەتا کە دەچێتە بەهەشتەوە خوای گەورە گەورە کەسانەمان قبوڵ کە یا ڕەبی ئامین پێی دەوترێ فڵان کەس بخوێنە و بەرز بەرەوە خۆشەویستی خوا فەرمێ صلی الله علیه وسلم بە هەموو ئاەتێک کە لە دنیادا لەبەری کردووە دەرەجەیەک پلۆپایەک لە بەهشتا بەرزەبێتەوە حتا ئاخر ئاەت کە لەبەرێتی کەواتە ئەگەر هزار ئاەتت لەبەر بوو تۆ هزار پلۆپایە لە بەهشتا بەرزەبیتەوە دوو هزار لەبەر بوو دوو هزار پلۆپایە لە بەهشتا بەرزەبیتەوە یەک لە دوا یەک پلەکانت بەرزەبێ و خۆشترە پلە بە پلە خۆشترە لەوەکەی تر دەرەجە بە دەرەجە بەهشت خۆشترە کەواتە ئەگەر پێت خۆشە لە بەهشتا پلە لە دوای پلە دەرەجە لە دوای دەرەجە سەرکەوی قورئان بخوێنە قورئان لەبەرکە ڕۆژی ئاەتێک لەبەرکە ناتوانانی بە مانگە سی ئاەت لەبەرکەی ناتوانانی ئەی چەند گۆرانی لەبەرە چەند شیعرە لەبەرە یەکەی ئێ قورئانەکە شەروایە گوێی لێ بگرە چەند جارێ بێگومان لەبەری دەکەی کاکە قورئان مەخوێنە شێتە بی پێغەمبەری خوا ساسم شێت بوو سەحابە شێت بوو خەلیفەکان هیچیان شێت بوون چوار خەلیفەکە یەک سەحابم پێ بڵێ شێت بوو بێدەی یەک تابعینم پێ بڵێ شێت بوو بەهۆی قورئان خوێندنەوە وەڵا ئەسڵەن ئیمامی ئەبوو مسلیمی خەولانی دەفەرمێ زیکری خوا شێتی نییە دەوای شێتیە دەرمانی شێتیە چارەسەری ئەوەی شێت لە شێتیت بتپارێزێ نەک شێتت بکە کەواتە با لە خوا بترسین تەقوای خوا بکەین ئەگە پێت خۆشە پلەوپایەکانی بەهەشتت بەرز بێتەوە قورئان بخوێن و لەبەری بکە چونکە وەڵڵا ئایەتێ زیاترت لەبەر بێ لە ڕۆژی قیامەتا لە بەهەشتا پلەیە زیاتر بەرزەبیتەوە.